پرسی کورد بەشی یەکەم ڕەهەندە بونیادیەکانی ئەم پرسە لا نووسینی ئارام حاجی بەرایی پرسەکەمان پرسی کورد لە دیاریترینی پرسە ئاڵۆزەکانی خۆرهەڵاتی ناوەڕاستە و خاوەن ڕیشەیەکی مێژووی و سیاسی و کولتوری وایە کە دەگەڕێتەوە بۆ دوای داڕمانی قەڵەمڕەوی عوسمانی و پێکهێنانی دەوڵەتنەتەوەی مودێرن لە ناوچەکەدا. ئەمەی خوارەوە دەواازەیەکی چڕە بۆ تێگەیشتن لەم پرسە لە چەند ڕەهەندێکەوە. یەکەم، باکگراوندی مێژووی. دوای یەکەمین جەنگی جیهانی لە پەیماننامەی سیڤەری 1920دا هاوپەیمانان گفتی دەوڵەتێکی سەربەخۆیان بە کورددا، بەڵام ئەم گفتە بەهۆی پەیماننامەی لۆزانی 1923ەوە کە تیایدا پرسی دامەزراندنی قەوارەی کوردی پشتگوێخرا جێبەجێ نەکرا. گەلی کورد بەگشتی بەسەر هەر چوار دەوڵەتی دروستکراوی تورکیا، ئێران، عێراق، سووریادا بە هیچ ددان پێدانانێکی سیاسی یا مافی نەتەوەیی بۆ کورد دابەشکرا. دووەم، ڕەهەندە سیاسیەکانی. لە تورکیا کورد نزیکەی 15 بۆ 20 لە سەدی دانیشتوان پێک دەهێنێت. دەساڵاتە یەک لە دوای یەکەکانی ئەو دەوڵەتە زمانی کوردیان قەدەغە کرد و بە سەرکوتکردنی خوێناویانە ڕوبەڕووی بزاوتە سیاسیەکانی باکووری وەک پارتی کرێکاران بوونەوە. لە ئێرە ساڵی 2003 بزاوتی کوردی پەرەیسەن بۆ قەوارەیەکی فێدراڵی ددان پێدانراو هەرێمی کوردستانی ئێرە کە لەم قۆناغەدا خاوەن ئۆتۆنۆمی و دامەزراوەی تایبەت بەخۆیەتی. لە ئێران ناوچە کوردیەکان شۆڕش و هەوڵی یاخیبوونیان بەخۆوەدی و لە دیاریترینیان کۆماری مەهاباد بوو کە مەخابن زۆر نەمایەوە. لە سووریا تا دوای جەنگی ئەهلی سووریەم دوایە کورد بێبەش بوو لە پرسی پەیوەنددارێتی و ڕەگەزنامە و لە ئاکامی شۆڕشی ڕۆژاوا لە دژی ستەمی دەسەڵاتی چەندین دەیەی بەعسیزم و تیرۆر توانی ئیدارەیەکی خۆسەری تایبەت بەخۆی پێک بێنێت کە بەربنەمای فەلسەفە و دونیابینی ڕێبەر ئۆجەلان لەسەر چەمکی کۆنفیدرالیزمی دیموکراتیک دامەزراوە. سێیەم، ڕەهەندە کولتوری و زمانەوانیەکانی. کورد سەرباری هەوڵەکانی تواندنەوەی نەتەوەی و ئاسیمیلەکردن لە دژی هەمیشە هەوڵی پاراستنی زمان و شوناسی کولتوری خۆی داوە. جیاوازیەکی نێوخۆیی زاراوەی کرمانجی سۆرانی زازاییمان هەیە کە لە یەکخستنی گوتاری نەتەوەییماندا ئاڵنگاریەک پێک دەهێنێ و لە یەک لە ئارکە سەرەکیەکانی بزوتنەوەی ڕزگاری خوازیە بۆ نەهێشتنی ئاڵنگاری بەردەم یەکخستنی گوتاری نەتەوەیی و نیشتمانیمان. چوارەم، ڕەهەندە جیۆسیاسیەکانی. پرسی کورد پرسێکی سنوور بڕا، ئەوەی کە هەر چوار دەوڵەتی داگیرکەری کوردستان پێی هەستیارن. دەوڵەتە زلهێزەکانی وەک ئەمریکا و رووسیا تاکتیکیانە کارتی کوردی بەکاردەهێنن بێ ئەوەی پشتیوانیەکی